دەچینە ئەو چایخانەیەی ناحیەی قەرەتەپەی پارێزگای دیالە کە چەند شەوێک لەمەوبەر خۆکوژێک پێش خۆتەقانەوەی تێیدا لەلایەن ئەفسەرێکی پۆلیسەوە کوژرا و هەوڵی خۆکوژەکە بۆ خۆتەقانەوە لە نێو چایخانەکەدا لە کاتێکدا بووە کە دەیان گەنج لە نێویدا سەرقاڵی یاریکردن بوون. وعالم كل شيء زحامي هنا وقاعد زود من عن زحامي كل شيء زاني جانجا وملان وازي كان ترمي من الاولى يوسف سياما عالم كل شيء هراكن شي ابا والله حزامه والله يتنقي ماجد قردي هادو ليشي لبان اخوه عثمان انت بردي الاولى ولا بانشك خسبه لبان هذا لبان سري انت مرد كشتي مرد عالم كشي هراء كرد ئەو چایخانەیەی خۆکوژەکە هەوڵی دەستپێگەیشتنی داوە دەکەوێتە گەڕەکێکی شیعانیشینەوە و زۆربەی ئەوانەی تێیدا دادەنیشن گەنجی شیعان بەڵام خاوەن چایخانەکە دۆستی کوردە و وێنەی سەرکردە کوردەکانی هەڵواسیوە ئەوانەشی لە کاتی ڕووداوەکەدا لە نێو چایخانەکەدا بوون هێشتا شۆک بەری نەداون. كنا احنا بالغازينو نلعب بليارد ئێمە لەم گازینۆیەدا یاری بلیاردمان دەکرد و لە دەرەوە بوو بە قەرەباڵغی و دەنگەدەنگ و گوتیان ئەوە کەسێکە پشتێنی تەقینەوەی لە خۆ بەستووە. چوینە دەرەوە بینیمان مولازم جاسم دەستی کەسەکەی گرتی بوو. هاوڕێکەشم لەگەڵی بوو. خەڵکان بەرەو ئەو لاڕان کرد بەڵام من لەگەڵ مولازم جاسم ڕۆیشتم و یارمەتیمدا. پاشان مولازم جاسم بە تورکی قسەی لەگەڵ کەسەکە کرد ئەویش بە خاوی وەڵامی دایەوە و دواتر مولازم جاسم دەمانچەی لێ ڕاکێشا و لەو کاتەدا هاوڕێکەشم دەستی هێرش بەرە خۆکوژەکەی گرت بوو. ئەنجام مولازم جاسم گولەیەکینا بەسەری کەسەکەوە. بە پێی زانیاری دەستگا ئەمنی و حیزبیەکان ژمارەی خۆکوژەکان 3 کەس بووە و هێشتا 2 خۆکوژیان لە نێو ناحیەکەدا ماون. بۆیە ئێستاش دانیشتوانی ناحیەکە بە ترسەوە هاتوچۆی شوێنە گشتیەکان دەکەن. ئێستا بە گوێرەی ئەو هەواڵانەی کە زانیارین بەدەستی ئەمە گەیشتووە خەڵکی تری خۆکوژ هەیە لە ناوچەکە ڕەنگە لە ناو شار بن بەڵام یان لە دەوروبەری ناحیە قەرەتەپە گومان دەکرێت خەڵکی تر خۆکوژیش بێت لەم ناوچێ. وەڵای ئەبینن خەڵک لێرە نیگەرانە خەڵک زۆر لە دڵڕاوکێدایە کەسی خۆکوژیش ئەوە خۆتان نەزانن گاڵتە نییە کەسی خۆکوژ بێتە سنوورەکە پێشەوەی خۆی تەقینەتەوە بکوژیە و خەڵکی تریش بێ ڕەنگ هەیە لە شوێنێکە خۆ بتەقینێتەوە بێتە هۆی کارەساتێکی زۆر گەست دەیان کەسدی بکوژێ لە ناحەکە. پێشتریش 2 خۆکوژی تر لە کاتی هەوڵدانیان بۆ گەیشتن بەو ئامانجانەی کە لە ناو ناحەی قەرەتەپە بۆیان دیاری کرابوو. لەلایەن دەستگا ئەمنیەکانەوە کوژراون و چەندین خۆکوژیش خۆیان تەقاندۆتەوە. دڵشاد ئەنوەر دەنگی ئەمریکا پارێزگای کەرکووک.